سڵاو ڕێز خۆشەویستیم هاوڕیانی خۆشەویستم، بەخێر بێن بۆ ڤیدیۆیەکی نوێ. ئەوڕۆ باسی ئەوە دەکەین چۆن ئێوە دەتوانن ببنە YouTuber لە ساڵی 2021 و ئەو کەسانێک کە حەز دەکەن ببنە YouTuber زۆر سوود لەو ڤیدیۆی وەردەگرن تا کۆتایی بینەر بە. ئەو کەسانی حەزیش ناکەن ببنە YouTuber، تەنیا دەیانێ بزانن خەڵکی چۆن دەبنە YouTuber، تا کۆتایی بینەر بە، سوودی لێ وەردەگرن. سەرەتاش با باسی سپۆنسەرەکەمان بکەین. خۆشەویستانم، دەتوانن هەر بابەتێکی video game لە دارین گەیم بەدەست بێنن، لە کڕینی یاریەکان، لە کڕینی کەلوپەلی video game، وەروە کڕینی کارتی PlayStation Plus و ئەروە Xbox. هەر کارتێکی ئۆنلاینی ناو یاری دەتوانێت لە دارین گەیم بەدەست بێنی، تەنانەت کەلوپەلی PC شان لە دەست دەکەویت. ئەوەی لەسەرتە ناوی ژیری بینە، بڕۆ لایەن داشکانت لە بۆ دەکەن. لە description زانیاری تەواوم داناوە. تا کۆتای ڤیدیۆکە پێتان دەڵێم کەەوە ئەو هەڵانەی من کردومە تاوەکو ئێستا چی بووە و چ لە هەڵەکانی خۆم فێر بووم. وەروە باسیەوە دەکەم چۆن لە صفر گەیشتینە 70,000 subscribe، کە ئێستا خاوەنی 70,000 subscribe ین لە channel ی ژیر. سەرەتا یەکەم شت کە پێویستە بیکەی پێشەوەی بێ YouTuber، دەبی ستایڵی خۆت هەڵبژێری. ئایا دەتەوێ خۆت دەرخەی یان تەنیا دەنگت دەرچی، یاخود ناتەوێ خۆت دەرخی و دەنگت دەرچی، تەنیا ڤیدیۆی کۆمیدی یا ڤیدیۆی شتێک دێنی دایدەنێ، کە ئەوە بەلامەوە زۆر زۆر کارێکی گرینگ و سەرنجڕاکێش نییە. بێگومان channel مان هەیە کە کابرا نەخۆی دەردەخە نەشت بە ملیۆنان subscribe ی هەیە، بەڵام من باسی ئەو شتان ناکەم. باسی دوو شت دەکەم: یەکەمیان ئەوەی کە خۆی دەردەخە، وەکو من خۆ دەرخستن و قسەکردن، و دووەمیشیان ئەو کەسانێک کەوا تەنیا لە ڕێگەی خوێندنەوەی ڕاپۆرتە یان ڤیدیۆیەکی سەرنجڕاکێشە دەنگی خۆیان بەکاردێنن. دروستکردنی کەسایەتیش بابەتێکی سەرنجڕاکێشە، دەمەوێت زیاتر باسی بکەم، بەڵام نامەوێت لەو ڤیدیۆ ئەو ڤیدیۆ هەموو شتێکی تێدا بێت، چونکە نامەوێت لێتان تێکەڵ بێت. کەسایەتی زۆر زۆر گرینگە، تۆ دەبی خۆت دەرخەی، بەڵام ڕاستەکەی خۆت دەرخێت. تۆ نابی درۆ لەگەڵ هەوادارەکانی خۆت بکەیت، تۆ نابی درۆ لەگەڵ بینەران بکەیت، چونکە خەڵک زۆر بە ئاسانی دەتوانێت دمچاو دەبینی کەەوە دەزانێت درۆ دەکەی، قسەکان ڕاستە یاخود نا، ئەو بۆچوونی خۆتیان نا. شتێک کە شێرە ناو یوتیوبی کوردی کە بەداخەوە دەڵێم، بەداخەوە هەموو یوتیوبەرەکان خاوەنی بۆچوونی خۆیان نین. تۆ نابی ببیە یوتیوبەرێکی تەکنەلۆژی، بۆ نمونە بە هەموو شتێک بڵێ باشە. تۆ نابی ببیە یوتیوبەرێکی game، بە هەموو یاریەک بڵێ شازە، نایابە. تۆ ناکرێ ببیە یوتیوبەرێکی بواری فیلم، بە هەموو شتێک بڵێ، بە هەموو فیلمێک بڵێ نایابە، تاوەکو تەنیا خەڵک سەیرت بکە. ئەوە هەڵەیە. ئەوە خەڵک بۆچوونی تو وەرناگری. ئەو کاتی خەڵک دەڵێن ئەو یاری خراپ بوو، کەچی ئەو هەروتی باشە، ئەو مۆبایلە خراپ بوو، کەچی هەر ئەوتی باشە، ئەو شتە خراپ بوو، کەچی هەروتی باشە. بۆیە پێویستە ڕەخنەش بگری. بۆیە پێویستە ئەو شتای کە خۆت بەدڵت نییە بە خەڵکی بڵێ ئەو بۆچوونی منە، بەدڵم نییە. لەوانێت تۆ بەدڵت بی، ئەم من دڵخۆشم نەبووی کە ئەتوو بەدڵتە. ئەو شتە ناوی یوتیوبی کوردی زۆر زۆر کەمە، خەڵک ێستا توڕە دەبن، بەڵام من هەوڵم داوە لە هەموو review ەکانی یاریەکان، لە هەموو review فیلمەکان بۆچوونی خۆمتان پێ دەڵێم، کە زۆر خەڵک بە عەکسی وەری دەگری، تۆڕە دەبی کە من بۆچوونی خۆم دەبڕێ، بەڵام شتێکی ئاساییە، هەموو کەسێک دەی بۆچوونی هەبی و بڕای من باشترین یوتیوبەر ئەو یوتیوبەرەشەکەوە بۆچوونی خۆی هەبی، نەک بە هەموو شتێک بڵێ باشە یان بە هەموو شتێک بڵێ خراپە. دەبی خاوەنی بۆچوونی خۆت بی، خاوەنی بڕیاری خۆت بی. ئەو شتە زۆر زۆر گرینگە لە بۆ دەست پێ. چۆن بیرۆکەی نوێ دەدۆزیتەوە و چۆن لە صفر دەگەیتە 100,000 subscribers؟ من نەگەیشتمە 100,000 subscribe هێشتا، بەڵام میمەوەی کە تێم بگە. با باسی خۆم کەم چۆن دەستم پێکرد. من لە صفر دەستم پێکرد، بەڵام سەرەتای دروستبوونی channel ەکەم بێگومان یەکەم ڤیدیۆکە بڵاوم کردەوە، پەیامەکەم بڵاو کردەوە بە ناوی 01 ژیری، کە یەکەم ڤیدیۆ channel ی ژیریە. دەڵێم 01 ژیری دەوانێت لە دنیایەکی ژیرتر بژین. واتا من لە بیدایەتەوە بیرۆکەی ئەوم هەبوو ببمە یوتیوبەر، بەڵام کاتم نەبوو، خوێندنم هەبوو لە کۆلێژ، ڕۆژتانە نەمدەتوانی ببمە یوتیوبەر. ئەرسەندە واسمە کۆلێژی نە، بەڵام نەمتوانی ببمە یوتیوبەر. لەو ئیشەی شکستم هینا، لە کۆلێژ شکستم هینا، بەڵام لە کارەکەی خۆم، لە کاری تەلەفزیۆنی توانیم سەرکەوتوو بم. بەڵام دواتر بیرم کردەوە ئەو راپۆرتانەی لە بۆ بەرنمەکانی کوردستان 24 دروستی دەکەم، بۆ لە یوتیوب داینێنێم؟ سەبر سەبر دامدەنا، بەڵام ئەو view ی نەبوو، لەبەرەوەی خۆم دەرنەدەخست و thumbnail ەکان زۆر زۆر سەرنجڕاکێش نەبوون. خۆشەویستان، دەمەوێتان بڵێم thumbnail لە ڤیدیۆیەکەی گرنگترە. بۆچی ئەو قسەیەش دەکەم؟ تۆ ئەگەر بێت و ڤیدیۆیەکی سەرنجڕاکێش دەبی، بەڵام thumbnail ەکە، واتە ئەو وێنەی کە دایدەنێی، سەرنجڕاکێش نەبی، خەڵکی دایناگری. کەواتە thumbnail ەکەت دەبێت شەش قات حەفت قاتی ڤیدیۆیەکە سەرنجڕاکێشتر بی. پێی دەنێن slick، واتە وا بکەی کە خەڵک دای بگری، clickbait بی. ئەو clickbait ە ناکە بڵێم بە لایەنێکی خراپە باسی بکەم، بڵێم ڤیدیۆیەکە سفرە، هیچ معنای نییە، تۆ thumbnail ێک دادەنێی تاوەکو clickbait بی. زۆر جاریش ئەو ڕەخنەیە لە من گیرایە، دەڵێن ژیرێت و وێنەی ڕووت یان وێنەی نەشیاو بەکاردێنی لە thumbnail ەکانی خۆت. تەنانەت تەنیا مەبەستی منەوەیەکەوە خەڵک ڤیدیۆیەکە بکاتە لەوەی ڤیدیۆیەکە سەرنجڕاکێشە، بەڵام نەمتوانیوە thumbnail ێکی باشی بۆ هەڵبژێرم. ئەو ئامرازانە چین کە تۆ پێویستە هەت بی تاوەکو دەبی یوتیوبەر؟ زۆر خەڵک دەڵێن ئەمە کامێرەیەکی باشمان نییە، دەنگێکی باشمان نییە، lighting ێکی باشمان نییە، background ێکی باشمان نییە. background ەکەی من ژووری خەوتنەکەی خۆمە، لایەکم کردیتە یوتیوب. زۆر زۆر سادەیە، من ناڵێمەوە background ێکی professional ە، هیچ professional نییە. light ەکم لە زەوی دانایە، تەنانەت نەشم بەستا لە زەوی دامنایە. ئەو light ەم لەو لایدانەیە و بە نرخێکی زۆر هەرزان، بۆ نمونە ئەوە بزانم بای 15,000 دیناریە، ئەو light ەی لە زەویە بای 7000ە، ئەوەی لەو دیوارە و سوورەشە ئەوش بزانم بای 10,000 دیناریە. نامی 30,000 تەکلیفی نەکردێ کە تەشتێکی background ێکی بەڕای من جوانی دروست کردی، ناشرین نییە، بەڵام زۆر زۆر professional ش نییە. هەڵبژاردنی background زۆر زۆر گرینگە. هەموو کەسێک لە ماڵەکەی خۆی دەتوانێت background ێک دروست بکە، بەڵام سەرەتا پێویست ناکە بێگومان کامیرەیەکی باش بکڕی یاخود مایکرۆفۆنێکی باش، light ێکی باش. زۆر خەڵک دەڵێن پێویست ناکە شتانت هەبی، بەڵام بە بڕوای من ئەگەر تۆ هەوڵ بدەیت بەلای کەمی تاوەکو 150 تا 200 دلاریش کۆکەوە پێشەوە دەست بە یوتیوب بکەیت، تاوەکو هەندێک کەرستە بەدەست بینی، بە تایبەتیش هاوڕێیان مایکرۆفۆن یەکجار یەکجار گرینگە. من کاتێک کە ڤیدیۆیەک بڵاو دەکەمەوە دەنگم. تەواو نەبی یاخود مایکرۆفۆنەکەم بە تەواوەتی کار نەکە، یەکسەر لە comment بۆم دەنووسن ژیر دەنگت تەواو نییە. خۆی ڤیدیۆ یوتیوبی وایە، ئەگەر بشت بینن بەڵام دەنگت بە باشی نەگاتە لایان یاخود شێوازی قسەکردنت باش نەبی، خەڵک زوو بێزار دەبی لە ڤیدیۆکەت دایدەخا. بۆیە بە بڕوای من گرنگترین شت کڕینی مایکرۆفۆنێکی باشە. واگەر تێ مایکرۆفۆنێکی باش بکڕی بە نرخێکی هەرزان، دەتوانی سەردانی کۆمپانیای Oriental Sound بکەیت کە چەند هاوڕێیەکی خۆشەویستم لەوێن، نرخی مایکرۆفۆنەکانیان یەکجار یەکجار باشە. بۆ نمونە مایکرۆفۆنی کە لەلامە ڤیدیۆیەکی 56 مەسەری دروست کردیە، لینکەکەی لەسەرەوە دەتوانن سەیری بکەن. باسی ئەو مایکرۆفۆنی دەکەم، دەنگەکەی زۆر زۆر باشە، کۆمپانیای Oriental Sound لە بۆیان دابین کردیمە، نرخیشی ئەوزانم 120 دلارێکە. بە بڕای من پارەی سەرف بکەی پێویستە شتێکی لەو بابەتە بکڕی، جا تۆ ئازادی هەرچ مارکەیەک دەکڕی، بەڵام بە بڕای من کڕینی مایکرۆفۆن زۆر زۆر گرینگە. و گەر پارەش سەرف بکەی بێگومان هەوڵدە پارە بە هەموو شتێک نەدەی، مەسەلەن نەچی مایکرۆفۆنێکی بکڕی بە 30 دلاری بە 20 دلاری، ئەو 20 دلاری کۆکەوە لە پاش 6 مانگی دیکە بیکڕە، قەڵێکی باش بکڕە یەکجار بە کەڵکت بێ بۆ چەندین ساڵ، نەک بچی ئەو مانگە 20 دلار شتێکی خراپ بکڕی، مانگەش 20 دلار شتێکی خراپ بکڕی، ئەوە هەڵەیە لە دەستپێکی یوتیوبدا. دووەمیان ئەگەر ئەتۆ حەز دەکەی خۆت دەرخەی پێویستت بە کامێرەیە، بەڵام شەرت نییە سەرەتا یەکسەر کامێرا بکڕی، هەموومان مۆبایلمان هەیە و زۆربەش مۆبایلەکانیشمان quality کامێرایەکەی خراپ نییە و باشە. تۆ ئەندرۆید بەکاردێنی یاخود iOS دەتوانانی سوود لە کامێرای مۆبایلەکەت وەرگری، بۆیە کامێرا شتێکی ئاساییە ئەگەر بیکڕی و نەشی کڕی هەر ئاساییە، بەڵام مایکرۆفۆن یەکجار یەکجار گرینگە. هەوڵ بدەیت ئەو شوێنێک کە ڤیدیۆ لێ تۆمار دەکەی background ەکەی دەنگی نەبی، خەڵک لە لات قسە نەکە، دەنگی سیارەی نییە لە پەنجەرەی، ئەو شتانە دەبی هەوڵ بدەیت. ناڵێم بڕۆ دیوارەکەت هەمووی بکە soundproof، من ژوورەی من هەر ژوورێکی ئاساییە هیچ soundproof نەبوو بەکار نەهینایە، بەڵام دەنگیشم بە تەواوەتی دەگاتە لایوە، لەبەرئەوەی من لە کامێرا لە mic ە زۆر دوور نیمە، level ی دەنگم تۆزە نزم کردی دەنگی خۆم بەرز کردیتەوە. ئەو تەکنیکانە دەبێت بزانی بەکاری بین ئەگەر حەز دەکەی ببێ YouTuber ێک کەوا بەردەوام باسی game بکە یاخود gameplay ڤیدیۆی دابنێ. gameplay ڤیدیۆ بێگومان شێوە دەرسی باشترە، سەرنجڕاکێشتر تاکو خەڵک کاردانەوە دەبینی، گەرنا یاریەکە لەوانەیە هەموو خەڵک یاریەکەی کردبی. بۆیە پێویستت بە facecam ێکە، پێویست ناکە کچی کامێرایکی 500 دلاری بکڕی، پێویست بە facecam ێکە یاخود webcam ێکە تەنیا وێنەیت و بگری، quality شی زۆر زۆر گەورەش مهم نییە. بۆ نمونە ئەوە نمونەیەکی زۆر زۆر زیندووە، نمونەیەکی زۆر زۆر باشە لەلایەن کۆمپانیای Oriental Sound لە بۆم دابین کرایە، کامێرایەکی Thronmax ە، نرخی 65 دلارە، کامێرایەکی زۆر زۆر باشە و 1080 30 frame دەدا، دەتوانی بە game ەکە 60 frame ی بەڵام 30 frame یش تەسویری خۆت بکەی، هەر کێشەت نەبۆ دروست ناوی. کامێرایەکی باشە، نرخیشی هەرزانە، دەتوانین لەوە ڕادەست پێ بکەیت. ناونیشانی کۆمپانیای Oriental Sound لە description دادەنم، سەردانیان بکەن، ناوی ژیری بینن، داشکانتان لەبۆ دەکەن. ئەوە کامێرا، ئەوەش مایکرۆفۆن. شتێکی دیکەش گرینگە بێگومان lighting ە، پێویست ناکە بچی 500 دلار بە lighting بدەی. من ئەو light ەی کە لەو لایە لە دمچای خۆمدا وەزانمە 15000 دینارم کڕیا، ring light ەکانە 15000 دینار. ئەوەی لەو لایە لێمدا ئەویان تۆزە گرانترە لەبەر ئەوەی mount ی کامێرەی هەیە وەروە quality شی بەرزترە، ئەویان وەزانم نزیکەی 200 دلارێکم پێدایە. بەڵام تۆ پێویست ناکە ئەو بکڕی، دەتوانیت دوو دانەی وا بکڕی، دوو ring light ی وا بکڕی، نرخیان 15 دلارە یاخود 15000 دینارە، دوو دانە بەرامبەر خۆت دابنێی ئیشەکە تەرتیب دەبێت. واتە ئەو شتانەم باسی دەکەم بە کەمتر لە 200 دلار هەر هەمووی تەرتیب دەبێت. بێگومان وتم سەرەتا دەتوانی هیچ سەرف نەکەیت، تەنیا بە مۆبایل دەست پێ بکەیت، بەڵام وەکو وتم مایکرۆفۆن یەکجار یەکجار گرینگە بێت و دەتەوێت خێرا channel ەکەت گەشە بکە. باسی چی دەکەی لە ناو یوتیوبی کوردی؟ بێگومان channel ی گەورەمان هەیە لەسەر gaming، channel ی گەورەمان هەیە لەسەر تەکنەلۆژیا، channel ی گەورەشمان هەیە لەسەر lifestyle، channel ی گەورەشمان هەیە لەسەر گۆرانی و ڤیدیۆ میوزیک، channel ی گەورەشمان هەیە لەسەر شتی کۆمیدی. تۆ چۆن شوێنی خۆت دەکەیتەوە؟ ئەوەیان زۆر زۆر قورسە بەڕاستی. من تاوەکو ئێستاش وەکو دەزانن زۆر جار شتی جیاواز تاقی دەکەمەوە. هۆکارەکە چیە؟ دەمەوێت تاوەکو دەگەمە 100,000 subscribe ی بە تەواوەتی شوێن پێی خۆم بکەمەوە، بە تەواوەتی بزانم لەمە دو دەی باسی بکەم. زۆر خەڵک دەڵێت دەبێت پێویستە ببێ YouTuber تەنیا باسی یەک شت بکەی، بۆ نمونە gameplay ڤیدیۆ، ئیدی بەس gameplay یاریەکان دابنێ، یاخود باس تەکنەلۆژیا دەکەی دەی بەس تەکنەلۆژیا دابنێ، باسی گۆرانی دەکەی دەی بەس گۆرانی دابنێ، باسی فیلم دەکەی دەی بەس فیلم بڕۆی. من لەگەڵ ڕێی نیمە، وەکو خۆم لۆ من تەتبیق نابی، بۆ خۆی تەتبیق دەبی، لە بۆ زۆر خەڵکی کێشەی نییە و زۆر خەڵکیش بۆ نمونە زۆر channel ی گەورەمان هەیە، channel مان هەیە تایبەتە بە gaming، channel مان هەیە تایبەتە بە تەکنەلۆژیا، channel شمان هەیە تایبەتە بە باسکردنی فیلم، channel شمان هەیە زانیاری گشتیە. بەڵام بۆ من ئەو شتە ناگونجێ، لەبەرەوەی من وەکو خۆم وەکو ژیر channel ەکەشم بە ناوی ژیرە، بە ناوی خۆمە، من وەکو کەسایەتیەک دەمەوێت دەرکەوم لە جیاتی ئەوەی کەوا تەنیا بە زانیاریەکانم گەورەتر بن لە خۆم. بە بڕوای من ئەوە هەڵەیە کە زۆر YouTuber ئەنجامی دە کاتێک کە دەست پێ دەکات. بۆ نمونە ئەگەر تۆ دەست بە gameplay بکەیت، بنووسی games for کورد یاخود game ی game بە کوردی، بۆ نمونە شتێکی لەو بابەتانە کە تەنیا gameplay ڤیدیۆ دابنێن، تۆ ناتوانێت بۆ سەرکەوتوو بی لۆ، لەبەرەوەی چەندین channel تێ، channel ێک تێ بەناوی Kurdish Gamer، channel ێک تێ بەناوی Kurd Gamers، ئەو channel انە هەنە تۆ ناتوانانی ناوی وان بەکار بێنی. بە بڕوای من ئەگەر حەز دەکەی خۆت دەرخەی پێویستە ناوی خۆت بەکار بێنی، کە ئەو شتە لە ناو یوتیوبی کوردی زۆر زۆر کەمە. من بۆچی ئەو یوتیوب channel ەی خۆشم بە ناوی خۆم دانایە؟ لەبەرەوەی وەکو کەسایەتی من دەمەوێت بناسرێم، نەک وەکو ئەوە بناسرێم کە یاریەکان لە خۆم گەورەتر کەم یاخود بابەتەکان خۆم گەورەتر کەم. من دەمەوێت وەکو ژیر ئێوە من ببینن، وەکو ژیر channel ی ژیر ببینن، وەروەها وەکو ژیر تەعامل لەگەڵ ئەو ڤیدیۆیانە کە دەیبینن. ئەوە مەبەستەکەی منە. جا تۆش دەبی مەبەستی خۆت بدۆزیەوە. تۆ دەتەوێت خۆت بەناوبانگ کەی، چونکە بەڕاستی ئەو قسانە بێمانایە کە دەڵێن. زۆر کەس دەڵێ ئەو یوتیوبی کردێ بەس دۆی خۆی بەناوبانکە. ئیش یوتیوبی چییە؟ ها ئیش یوتیوبی چییە؟ دەبی خۆت بەناوبانکەی، بەناوبانجەکەش بۆ ئەوەی خەڵک سەیری ڤیدیۆیەکانت بکە. وەروە شتێکی دیکەش هەیە، تۆ هەر بابەتێک هەڵبژێردی بیر لە view ی بکەی. ئێستا بۆ منەوە channel ی من تەنیا باسی فیلمی کردمە، لەوانەیە ئێستا گەیشتنی 70,000، لەوانەیە ئەو کاتی 20,000 باین. لۆ لەبەرەوەی لە کوردستان ئەو ڕۆشنبیری هێشتا ماوە خەڵک سەیری review فیلمی بکە یاخود زانیاری لەسەر فیلمی بکە. خەڵک دەیەوێت فیلمەکە ببینی نەک فیلمەکە بەکەڵک لە بۆ دیتنی یاخود نا شیکردنەوەی لە بۆ بکەی. ڕاستە شیکردنەوەی فیلم زۆر زۆر گرینگە و من بەخۆم عاشقی فیلمم، زیادیشی دەکەم بێگومان لە channel ەکەم، بەڵام تۆزێکی مایە. بواری game ئێستا لە بەرزترین ئاستا هەموو خەڵک حەز دەکا بدە YouTuber ی game، باسی PUBG بکە، باسی God of War ی بکە، باسی Red Dead ی بکە، باسی یاریەکانی Xbox بکە، باسی یاریەکانی PlayStation بکە، شتێکی زۆر زۆر گرنگە. بەڵام channel ی گەورەمان هەیە، channel ی زۆرمان هەیە gaming، تۆ چۆن شوێنی خۆت دەکەیتەوە؟ جا هەر کەسە دەی بە ستایلی خۆی شوێنی خۆی بکاتەوە. بۆ نمونە وەکو وتم ژیر چۆن شوێنی خۆی کردیتەوە، ژیر لە ڕێگەی دروستکردنی هەندێک ڤیدیۆی جیاواز، بۆ نمونە ڤیدیۆیەکانی سوپاسکردن، وەروە ڤیدیۆی سەرنجڕاکێشی لەو شێوازە، وەروەها ڤیدیۆی باسکردنی فیلمەکان، ڤیدیۆ باسکردنی یاریەکان، review بۆ یاریەکان، کردنەوەی packet ی PlayStation 5 بۆ نمونە کە سوودێکی گەورەم لە ڤیدیۆی بینی نزیکەی 10,000 subscribe تەنیا بەو unbox ە زیاد کرد. ئەوانە هەمووی گرنگن. تۆ دەبی شوێن پەنجەی خۆت بکەیتەوە لە ناو یوتیوبی کوردی، چۆن دەبی بیر بکەیەوە لە ڕێی چ ناوەک لە ڕێی چ شتێک شتێک هەڵبژێری و دەستی لێ بدەی و نای بەری بدەی و هەوڵیش بدەی شتی جیاوازیش تاقیکەوە. ئەوە شتە ئەو کلیلە، کلیلی سەرکەوتن لە یوتیوبی ئەوەیە کەوا شتی جیاواز تاقیکەیتەوە. بەدەستخستنی زۆرترین view شتێکی زۆر زۆر ئاسانە، زۆر زۆر گران نیە. بۆ نمونە من channel ەکەی من بەرزترین view کە هەیبیتن لە بۆ ڤیدیۆیەک، ڤیدیۆیەکی PUBG یە کە لەسەر نووسیە ئەوە رووسیا ناوچەی پوچینکی، ئەوەش ناو یاری PUBG یە ناوچەی پوچینکی. تەنیا بە thumbnail چیرۆکەکی تەواو باس دەکا کە ئەو ڤیدیۆیە باسی ئەو شتانە دەکا کە زانیارینە لەوانەیە نەیزانی یاخود دەیزانی بەڵام حەز دەکەی بزانی. لەبەرچاو هەموو ڤیدیۆشی لەبەرەوەی یاری PUBG یە، بۆیە من هەرچەندە کەیفشم بە یاریەکەی نیە بەڵام پێویستە ئەو ڤیدیۆیە دروست بکەم تاوەکو خەڵکەکی زۆر بیبینی، لە ڕێی ئەو ڤیدیۆیەوە channel ەکەی منی خۆم پێ ئاوەدان کەمەوە خەڵکەکی زیاتر بێنە ناو channel ەکەی. کەواتە لەسەرتە هەموو ڤیدیۆیەک دروست بکەیت. جا تۆ حەزت لە چییە؟ مهمترین شت ئەوەیە حەزت لە چییە. ئەگەر حەزت لە گۆرانیە reaction ە بە گۆرانی بکە، ئەگەر حەزت لە باسکردنی فیلمیە باسی فیلمی بکە، ئەگەر حەزت لە هەر هەموویە هەر هەمووی بکە. ڕۆژەک دێ جۆرە ڤیدیۆیەکت سەر دەگری ئیدی لەسەر ئەو جۆرە بەردەوام. مهمەکە چییە؟ Try try try، هەوڵدە هەوڵدە تاقی بکەوە. هەرگیز هەرگیز مەڵێ ئەوە سەر ناگری، نازانیت شتێک سەر دەگری، خۆشت نازانیت شتێک سەر دەگری، تەنانەت surprise دەبی کە جۆرە ڤیدیۆیەک زۆرترین view ی هەیە، جۆرە ڤیدیۆیەکە کە زۆر زۆریشت بەڵا ڤیدیۆی زۆر view ێکی زۆر زۆر کەمی هەیە. بۆ نمونە باشترین ڤیدیۆ تا ئێستا لە channel ی خۆم دروستم کردی بە بڕوای من ڤیدیۆی سوپاس یاریەکانە کە ڤیدیۆی زۆر زۆر پڕ غەم و پەژارەیە و ڤیدیۆیەکە کە ڕووداوی ڕاستەقینەی خۆم ژیانی خۆمی لە بواری video game باس دەکەم. بەقەدەر ڤیدیۆی PUBG ەکەم 200,000 view نییە، بزانم سیە بۆ 40,000 view ێکی هەیە. هەرچەندە ئەو view ی نییە بەقەدەر ڤیدیۆی PUBG ەکەم، بەڵام ئەو ڤیدیۆی پێویست بە دروستی بکەم تاوەکو ئەو هەستەی هەمان لە بەرامبەر video game دەری بخەم. ئێستا پێتان بڵێم چۆن ناو هەڵدەبژێری. هەڵبژاردنی ناو یەکجار یەکجار گرینگە. ئەگەر ناوەکەی خۆت ناوێکی خۆشە، هەست دەکەی سەرنجڕاکێشە کە ناوەکەت مانایەکی جوانی هەیە، پێویستە بەکاری بینی. بۆ بەکارهێنی بۆ ناوێکی دیکە دەکەیتە سەر ئەو کارانەی کە خۆت دەیکەی. نازانم پێم سەیرە خەڵک ناوی دیکە هەڵدەبژێری کە ناوەکەی خۆشی زۆر زۆر خۆشە. بێگومان ناوت ئەحمەدە، محەممەدە، عومەرە، عوسمانە، نازانم ئەو ناوە عامانە دەبی شتێکی سەرنجڕاکێشی بۆ دروست بکەی. گەر نا هەموو خەڵک زۆربەی خەڵک ناوی محەممەدە. بۆ نمونە هاوڕێی خۆشەویستم کاکە حەمە ناوی یوتیوبەکەی خۆ کردە حەمە کوردش کە شتێکی زۆر سەرنجڕاکێشە، چونکە لۆ ناوی محەممەدی زۆرە ناوی خۆ کردە حەمە کوردش کە شتێکی سەرنجڕاکێشە. کەواتە پێویستە تۆ ناوەکەی خۆت هەرچەند ئەگەر حەز دەکەی ناوی خۆت بەکاربێنی تۆ شتێکی سەرنجڕاکێشی لێ بکەیت تاوەکو بە ئاسانی بدۆزرێتەوە. زۆر خەڵک دەڵێن هەڵبژاردنی لۆگۆ لە بۆ channel شتێکی گرنگە، بەڵام بڕوای من زۆر زۆر گرنگ نییە. تۆ توانی وێنەی خۆت دابنێ، توانی هەر شتێک دابنێ، ئەگەر بێت و ڤیدیۆیەکان سەرنجڕاکێش بی، thumbnail ەکان سەرنجڕاکێش بی، ئیدی خەڵک لۆگۆیەکە شتی لە پێش چاو شیرین دەبی. ئێستا کاتی ئەوەیە پێتان بڵێم کەوا چۆن ڤیدیۆیەکانی خۆت مۆنتاژ دەکەی، کە ئەوەش کارێکی ئەگەر تێ بە مۆبایل مۆنتاژی کەی چەند بەرنامەیەک هەیە، چەند بەرنامەیەکی باش، هەندێک بەرنامان هەیە بە پارەیە، هەندێک بەرنامەشمان هەیە free ە. بەرنامە بە پارەکان زۆر بەتان دەزان یاخود گرنگ نییە باسی کەم، چونکە دەزان پارێز تێدا سەرف ناکەن، بەڵام بەرنامە free یەکان یەک لەو بەرنامانەی کە زۆر زۆر بەدڵە بەرنامەی InShot ە کە بەرنامەیەکی باشە و تاوەکو چەند خولەکێکی لۆگۆی خۆی دەتوانین لا ببەین، لۆگۆی ئەپەکەی لا ببەین، گەر نا بە یەک دوو دۆلارتان لۆگۆیەکی هەر لا ببەین. کارەکانی خۆی هەموو دەکا، 1080 تاوەکو 60 frame دەتوانین ڤیدیۆی پێ مۆنتاژ بکەیت کە دەتوانین ڤیدیۆکانی خۆت پێ بکەیت. بەڵام ئەگەر تێ بە شێوەیەکی تۆزێک باشتر بیکەی پێویستت بە کڕینی لاپتۆپەکیە یاخود بە PC ێکی باشە. هەرچەندە من ناڵێم بڕۆ MacBook ێکی وا بکڕە بە 20 وەرەقە 30 وەرەقە یاخود کۆمپیوتەرێکی زەبەلاح بای 2000 دلار 1500 دلاری دروستی بکە، ئەوە سەرەتانیە. هەر کۆمپیوتەرێکی ئاسایی تەوی بەرنامەی دەتوانێت Premiere یاخود دەسە ماچی Final Cut Pro ی دابەزێنی، سەبر سەبر خۆتی فێرکەیت. شێوازی مۆنتاژکردنیش ئەگەر حەزتان لێیە ڤیدیۆ لەسەر دروست دەکەم، لە comment ئاگادارم کەنەوە، چونکە من توانایەکی زۆرم هەیە لە مۆنتاژ. من مۆنتاژ نە بۆ فیلمی کردووە، مۆنتاژ نە بۆ documentary گەورە کردووە. من هەم ڕۆژ لە کوردستان 24 خەریکی مۆنتاژیشم، زانیارێکی باشم لەسەر مۆنتاژی، ئەگەر حەزتان کرد بۆتانی باس دەکەم. و ئەگەر حەز. حەزش دەکەی تەنیا gameplay یاریەکان دابنەی، بە بڕای من پێویستە چەند شتێکت هەبی. بۆ نمونە دەبی console ت هەبی، جاناڵم ڕۆ PlayStation 5 بکڕە، دەتوانانی PlayStation 4 یاخود Xbox One دەبی هەر هەبی، یاخود PC ت هەبی. پێویست بە headset ە، بە headphone ی باشە. من لە بۆ یوتیوبەکەی خۆم تەنیا ئەوە بەکاردێنم کە نرخیشی هەرزان، ئەزام 6 دلارەکە، نرخی زۆر زۆر گران نییە. headset ێکی PlayStation ە، PlayStation Gold. و وەکو خۆم لە بۆ کاری مۆنتاژ ئەوە بەکارناینم. بێگومان Sennheiser م هەیە، quality دەنگی زۆر زۆر بەرزترە، نزیکەی 300 دلارێکە، وەروەها باشترە. بەڵام لە بۆ کاری یوتیوبەکەی خۆم ئەوم تایبەت کردی بە کاری یوتیوب کە نرخیشی زۆر زۆر گران نیە. من دەڵێم هەوڵ دە بڕۆ headphone ێک پەیدا بکە، چونکە headphone یەکجار یەکجار گرنگە. توانی headphone ی مۆبایلەکەی خۆشت بەکاربێنی، شتێکی زۆر زۆر ئاساییە. دروستبوونی دروستکردنی channel ی یوتیوب زۆر زۆر ئاسانە. Gmail ە دروست دەکەیت، دەتوانیت channel ێکی یوتیوب دروست بکەیت. قورسترین شتە بێت چۆن لە سفرەوە دەیگەینی 1000، قورسترین شتە. چەند ڕێگایەک هەیە. یەکەمیان ئەوەیەکەوە داوا لە YouTuber ێکی بکەی ڕیکلامت بۆ بکە. بەرم نەگەر YouTuber ێک ڕیکلامت بۆ بکە کارێکی باشە، چونکە ئەو کەسانی سەری ڤیدیۆیەکەی وی دەکەن، بێن subscribe یوتیوب بکەن، سەری ڤیدیۆیەکەی یوتیوب بکەن، تۆش بەیانی ڤیدیۆیەکە بڵاو دەکەیتەوە، ئەوان ڤیدیۆکەی تو لە لای وان recommend دەبی. کەواتە ئەگەر بێت و ڤیدیۆکەت ئەوەندە باش بی سەیری بکەن، ئیدی دووبارە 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 سەیری بکرێتەوە، channel ەکەت گەشە دەکا. یاخود دەتوانی سپۆنسەری بکەی، بێگومان لە فەیسبوک یان لە ئینستاگرام لینکەکەی خۆت دابنێ، thumbnail ەکەت دابنێ و سپۆنسەری بکەی بە پارە، ئەوەش دەکرێتن. بەڵام سەرەتا ئەوەی گرنگە پارەی تێدا سەرف بکەی ڕیکلامکردن نییە، بەڵکو کڕینی پارچەکانە، مایکرۆفۆن، کامێرا، headset، کۆمپیوتەر، ئەو شتانە گرنگترە لە ڕیکلامکردن. بەڵام ڕیکلامکردنیش گرنگە، چونکە لە سفر بۆ 1000 زۆر بە زەحمەتی بەسەر دەکەوی. ئەگەر یان دەبی بابەتەکانت زۆر زۆر سەرنجڕاکێش بی، یانیش پێویستە دەبێ ڕیکلام لە بۆ خۆت بکەی. خۆشەویستانم، ئەوە یەکەم ڤیدیۆ، کۆتا ڤیدیۆ ناوی. ئینشاڵڵا ڤیدیۆ زیاتر دروست دەکەم لەسەر چۆن دەبی YouTuber، پێویستە بە چییە، زیاتر باسی دەکەین. بەڵام ئەو ڤیدیۆ پێویست بوو بە زۆرینەتان کە دەتانێت دەست بە channel یوتیوب بکەن. هیوادارم سوودتان لێ بەگربی. تاوەکو ڤیدیۆ داهاتوو گەر حەز دەکەن باسی هەر شتێک بکەم، لە comment بۆچونی خۆتان بنووسن. ڕێز و خۆشەویستم قوڵکەن، خواتان لەگەڵ.